ئەم کاتتان باش فێرخوازان. بابەتی ئەو ڕۆمان لەوانی زانست خانی ڕووەکی و خانی جانەوەری. بابزانی پێکاتەکانی هەریەکە لە خانی جانەوەری و خانی ڕووەکی چین؟ سەرەتا باز لە خانی جانەوەری دەکەن. خانی جانەوەری بە ئینگلیزی پێی دەوترێت ئەنیمال سێڵ. ئەنیمال سێڵ، ئەنیمال واتە جانەوەر، سێڵ واتە خانە. سەرنجی ئەو وێنەیە بدەین پێکاتەیەکی بچووک لە خانەی ئەو جانەوەرە وەردەگرین و لەژێر وردبیندا گەورەی دەکەین. بابزانین لەنێو ئەو خانەیەدا چی هەیە؟ پێکاتەکانی ناوی چین؟ سەرەتا سەیرکە خانەی جانەوەریەکەمان وەرگرت، لەژێر وردبینیشدا گەورەمان کرد. ئەنجا سەیری ناوەڕاستەکەی بکەن. پێکاتەیەک لە ناوەڕاستەکەیدا هەیە، پێی دەوترێت ناوک. ناوک هەروەها لە نێو ناوەکدا پێکاتی دزولی هەیە، پێی دەوترێت کرۆمۆسۆم. کرۆمۆسۆم هەروەها لە نێو خانەکەدا پێکاتەیەک بڵاو بۆتەوە، پێی دەوترێت سایتۆپلازم. سایتۆپلازم هەروەها لە نێو خانەکەدا پێکاتەی شێوە بازنەیی هەیە، پێی دەوترێت بۆشایی خانە. بۆشایی خانە هەروەها پێکاتەیەکی دیکەی شێوە هێلکەییمان هەیە، پێی دەوترێت مایتۆکۆندریا. مایتۆکۆندریا هەروەها بەرگێکیشمان هەیە کە خانەکەی داپۆشیوە، پێی دەوترێت پەردەی خانە. پەردەی خانە ئێستا با بەشەکان بڵێنەوە. سەرەدا ناوک. ناوک لە نێو ناوکدا کرۆمۆسۆم هەبوو. کرۆمۆسۆم هەروەها پێکاتەیەک لە ناویدا بڵاو بووبووە، پێی دەوترێت سایتۆپلازم. هەروەها و پێکاتە بازنەییانەش بۆشایی خانە بوون، ئەو پێکاتە شێوە هێلکەییش مایتۆکۆندریا. بەرگێکیشی دایپۆشی بوو، پێی دەوترێت پەردەی خانە. ئینجا با سەرنج بدەینە خانەی ڕووەکی. بابزانی خانەی ڕووەکی چۆنە؟ خانەی ڕووەکی بە ئینگلیزی پێی دەوترێت پلانت سێڵ. پلانت سێڵ، پلانت واتە ڕووەک، سێڵ واتە خانە. با سەرنجی ئەو وێنەیە بدەین ئەوە ڕووەکێکە با خانەیەکی بچووک لەو گەڵای وەربگرین و لەژێر وردبیندا گەورەی بکەین. بزانین پێکاتەکانی خانەی ڕووەکی چۆنە. با سەرنج بدەین پێکاتەیەکی خانەی ڕووەکیمان لە گەڵاکەی وەرگرت، ئەوە خانەیەکی ڕووەکیە. پێکاتەکانی تا ڕادەیەک لە خانەی جانەوەری دەچێت، تەنها لە دوو شتدا جیاوازە. با سەرەتا پێکاتەکان باس بکەین. سەرەتا شێوەی بازنەییمان هەیە، پێکاتەیان پێی دەوترێت ناوک. ناوک هەروەها لە نێو ناوکدا پێکاتەی شێوە دەزولەیی هەن، پێی دەوترێت کرۆمۆسۆم. کرۆمۆسۆم هەروەها لە نێو خانەکەدا مادەیەکە بوو بڵاو ببووە، پێی دەوترێت سایتۆپلازم. سایتۆپلازم هەروەها پێکاتەیەکی دیکەمان هەبوو، پێی دەوترێت بۆشایی خانە. بۆشایی خانە سەیرکەین ئەوە بۆشایی خانەیە. پێکاتەیەکی دیکەمان هەبوو شێوە هێلکەیی بوو، پێی دەوترێت مایتۆکۆندریا. مایتۆکۆندریا هەروەها بەرگەکیش هەبوو، پێی دەوترێت ئەو بەرگەی یەکەم سەیرکەین ئەوەیان، پێی دەوترێت پەردەی خانە. پەردەی خانە فێرخوازن تاکو ئێرە خانەی ڕووەکی و خانەی جانەوەری لێک دەچن، بەڵام خانەی ڕووەکی لە دوو شتدا جیاوازە. بزانین چی و چیە لە خانەی جانەوەری؟ تەنها لە دوو شت سەیرکەین. خانەی ڕووەکی سەوزە پلاستیدی هەیە، ئەو پێکاتەیە پێی دەوترێت چی؟ سەوزە پلاستید، بەڵام لە خانەی جانەوەریدا نییە. هەروەها جگە لە پەردەی خانە، خانەی ڕووەکی بەرگێکی دیکەی هەیە، پێی دەوترێت دیواری خانە. دیواری خانە با ئێستا پێکاتەکانی برینەوە. ناوک. ناوک ئەو پێکاتەیە ناوک بوو لە نێو ناوکدا. کرۆمۆسۆم. کرۆمۆسۆم هەروەها ئەو پێکاتە شێوە هێلکەییە مایتۆکۆندریا. مایتۆکۆندریا هەروەها مادەیەکیش هەبوو بڵاو ببووە لە نێو خانەکەدا، ئەوانە هەمووی چین؟ سایتۆپلازمن. هەروەها پەردەی خانە.
پردی خانش او برجی یکما هر وها بوشای خانش من هم بوشای چی گوره پی دوترد بوشای خانه خانه روچی وگ بس من کرد تنها لدو شد دادی آواز بون سوز پلاستی دی ها بو او سوز پلاستی دی هر وها برگی چی دی کشی ها بو پی دوترد دیواری خانه ای سبب زنی خانه روچی لخانه کانی جیانور دیوازن لطی دا که دیواری خانه هیا سیر کن خانه روچی دیواری خانه هیا او دیواری خانه و پردی خانه او دیواری خانه هر وها چی دی کشی هبو سوز پلاستی دی شی هبو بلام لخانه جیانوری نیا باشه فرخوازن ای سبب زنین هر یک لوب یکاتانا فرمانی تایبت بخویه بابزن هر یک لوب یکاتانا فرمانکانی چین ای خانه جانوری و خانه وچی سرطان ناوک سیر کن اون ناوک دست بسر همو فرمانکانی خانه دگرد ناوک وکو میشتی مروف و فرخوازن دست بسر همو فرمانکانی خانه دگرد پکاتی دوم من با سیر کن کروموسوم گوت من لنیو ناوک دا بو پکاتی دزولین حلگری او زانیارانن که پیوندی به صفت کانی روککه یان جانورکه هیا او وینی کروموسوم پکاتی چی گوت من دزولیه کروموسوم لسی دسی وکو او سبت و فیرخوازان که پر خوراکه کروموسومیش چی دکات حلگری زانیار یکانن وکو او سبته باشه فرخوازن پردی خانه باب زنین پردی خانه فرمانی تیا برگی چی تنکا پارزگاری لهمو بشکانی خانه دکار سیریکا و پردی خانه برگی چی تنکا او برگا هر وحاتی دی کش دکاتن ریگا با آلو گور کردنی مادکان داد وکو درگا وایا وکو او مدالا چون پیدا تپرده بیتن مادکان بو پردی دا تپرده بنو دینوا باشا فرخوازان باب زنین او پیکاته من مایتوکوندریا سرنز بدین او مایتوکوندریا ایشی مایتوکوندریا پرچه پرچه کردنی خوراک هر وحا وزه لخوراک که درده پارینن مایتوکوندریا او کیبانوی مالوایا خوراک که هنچون پرچه پرچه دکد مایتوکوندریاش خوراک پرچه دکد و هر وحا وزش درده پارینن ببزنی پیکاته چی دی که من سایتوپلازم سایتوپلازم ماده چی ملا سیر کن اوا سایتوپلازم سرنز بدین وکو اوا بلا ملا واتا خستیکی زور دره سرنز ده اصانکاری بو فرمانکانی خانه دکد واتا او پیکاتانی لنوی ده هر یکان او سایتوپلازم چی دکاتن اصانکاری بو دکاتن هر وحا سایتوپلازم لچی دچید لجلی دچیدن سیری بکن اوا ملا پکاته چی دی که من بوشای خانه سیر کن او بوشای خانه انداموتکی که او بوشای خانه انداموتکی که خورک یان او یان پاشارو کودکاتو بوشای خانه فرخوازن بوکو تنکی خولوایا چیو چیو کودکاتو خورک یان او یان پاشارو باشه فرخوازن بسرنز بده سوز پلاستید اندامات کن سیر کن او سوز پلاستیده خوراک بروک خانه برهم دهیند وکو چی وایا سیر کن وکو او اگرو منزلا وایا که خوراک که دکوله لسریو برهم دهیند او سوز پلاستید هر وحا پکاتی چی دی که من هیا دیواری خانه سرنز بدین او دیواری خانه او برگی دوم دیواری خانه چینه چی رقا پالپشتی خانه روکه دکاتو هر وحا دشی پارزد وکو چی وحا وکو دیواری خانوکانی مالی خومن وحا پارزگاری دکات لچی لخانه روکه یا خانه جانورکا فرخوازن ایسا بابتا که من بخود بکینه بزنین او رو بس من لطی کرد اوت من خانکانی روگ لخانکانی جیانوار زیاوازن که دیواری خانه هن هیو سوز پلاستیدین تیده بلام لخانه جیانواری دانی
هەروەها باسمان لە جێکر هەموو خانەیەک دەتوانێت ئەو فەرمانانەت جێبەجێ بکات کە یارمەتی ژیان دەدات. هەروەها یەکێک لە فەرمانەکان چی بوو؟ ناوک. ناوک باسمان کرد دەست دەگرێت بەسەر هەموو فەرمانەکانی خانەدا. سپاس بۆ جێگرتنتان فێرخوازان. کاتێکی خۆش.